هەر کاتێک دەستەڵاتدارانی هەرێم باس لە باشبوونی کارەبا، هەرزانبوونی سووتەمەنی، چاکبوونی دۆخی مووچە دەکەن، خەڵک دوای لێدوانەکانی ئەوان چاوەڕێی خراپبوونی زیاتری دۆخەکە دەکەن. لێرە لە قەزای ڕەواندوز لە 24 کاتژمێری شەو و ڕۆژدا تەنیا 6 کاتژمێر کارەبای نیشتیمانی بە هاوڵاتیان دەدرێت. بەڕاستی دۆخی کارەبای کاتی زستاندا دێ ئەو ئێستا ماوەک پێش ئێستا پێش ئەو سەرمایە بەسەدا بێ باش بوو کارەبا بەس هەتا هەتا پێچی هەتا پێچی کارەبا خراپترە بێ ئێستا ما ئێستا وەختە سعات دوازدەیە کوژراوە ئێستا دوو شەو سێ شەو پێش ئێستا ئێستا سعات دەیە کوژێتەوە ئێستا خوا بزانی پاش هەنجیش سعات چەندی بکوژێت هیچ بەرنامەی دیار نییە هەتا پێچی کمە بیتەوە. وەڵی دۆخی کارۆبای زۆر خراپە لەبەرئەوەی کارەبا نییە کارەبا سەعات سێی دێتەوە تا سەعات دوازدەی سێ چار جا پێنج جا ئەکوژێتەوە یعنی پێراناگە گێزەر پێراناگە ئاوێ گەرم کە ئێستا بەخۆی ئەوڕۆ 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 یعنی ئێستا ویستم یعنی بنین خۆم بشم بەخوای ئەوە گەرم نەبوو وەڵاهی ڕدێنیشم نەتراشی مەجالی ئۆتر بە ئاوێ سارد ناکەم. لە نەبوونی کارەبای نیشتیمانی مۆلیدەکەی ئیش پێدەکات. ئەحمەد وەهاب کاسبکارێکی قەزای ڕەواندوزە، پیشەی ئاسنگەرە، کارەکەی ئەو لەسەر کارەبایە، دەڵێ ئێمە هیچ سوود لە کارەبای نیشتیمانی وەرناگرین، لە کاتژمێر چواری ئێوارە بۆ دەی شەو کارەبامان پێدەدرێت، کە بۆ کارەکەی ئێمە سوودی نییە، ناچارین مۆلیدەی خۆمان بەکار بهێنین. کارەبا ئێواران سعات چاری ئێوارێ دێتەوە لۆ سعات دەی شەو یانی بەڕاستی زۆر زۆر یانی دۆخی کارەبا لەو سنوورەی زۆر زۆر خراپ بووە. ئەوەندی هەشە زۆر چ تەڕەفلایەتی لاتە ینی دێتەوە ئەکوژێتەوە دێتەوە ئەکوژێتەوە پێم وایە نازان هاانە لۆ چێ بەرن یعنی مەسول شارەوانی نە قایم قامی نە ئیدارەی سەر بەخۆی سۆران کەسی خۆی لە بەرپرس نازانێ یعنی بەڕاستی دۆخەکە زۆر زۆر خراپە بە نسبەت کارەبا ئێمە وەکو پیشەوەران یعنی هیچ ئیسیفادەی لۆمە نییە بە تایبەتی لە سنووری قەزای ڕواندز. هەر کە زستان دێت دەسەڵاتدارانی هەرێم لە جیاتی زیادکردنی کارەبا بۆ هاوڵاتیان، کاتژمێرەکانی کارەبا کەم دەکەنەوە، هاوینیش بە هەمان شێوە و خراپتریش، هاوڵاتیانیش بە ناچاری دەبێت زستانێکی سارد و تاریک بەڕێ بکەن. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، قەزای ڕەواندوز.